مامۆستا، لە سندوقەکەی تەنیشتت شتێکی تیایە کە یەکێکە لە ڕەمزە دیارەکانت. دەبی چەکوچ بی هیچ عیلاجی نیە. بۆ نابێ شتێکی تر بێ؟ ئەمن با ئەگە بە چاوی دڵ تەمەشام کردی دەبی چەکوچ بی. کەواتە با بینین. بسم اللە الرحمن الرحیم. تەواو. ئەوە لە سیمینارێک لە سیمینارەکانی شاری سلێمانی تقریبان 31/12/2020 لەوێ باسم کرد. ئینسان زۆر شت لە چەکوش فێر دەبی. من چەند ئامۆژگاریەکی بچووک نەبتە ئامۆژگاری، چکە ئینسان دائیمەن گەورە گچکە ئامۆژگاری دەکات لە حەدیوەی نەی بەبیرهینانەوە بیت. چەکو زۆر حکمەتی تێدایە. یەک لەو شتانەی کە بەڕاستی ئامرازێکی زۆر زۆر بەتوانایە لۆ چەند شتەکی، بۆ نمونە هەر کاتێک ئینسان ئیرادەی خۆی وەک چەکوت سەیر بکە، خوای گەورە سبحانە وتعالی هەموو گرفتەکانی ژیانی وەک میسمار وەک بزمار دێنتە بەرچاوی. یعنی هەموو چەکوجەک هێز و توانای خۆی هەیە لە بەرامبەر هەر بزمارێکی. و دووەم شت، ئینسان ئەگەر بزانی ئەو چەکوشە بە چ ئەندازەیەک لە شوێنی مەبەست دەدا و بە چ ڕادەیەکی زبر قووەت چەکوشەکە ئیستعمال دەکا و بە چ حیکمەتەک لێ دەدا و بە چ مەبەستەک تەنفیز دەکا و لە چ کاتەک و لە چ ساتەک، ئەو کاتی لێدانی ئەو چەکوشە لە شوێنی خۆی پێی دەگوترێت حیکمەت، کە خوای گەورە ڕەجا دەکەم لە رب العالمین لەو کەسانەمان کا کە دەفەرمێت یؤتی الحکمة من یشاء، ئەوەی خوا ویستی لەسەر بێت ژیری پێ دەبەخشێ. لە ژیانی منیش لەوەی هیچ لەبیر نەکەم، هەموو شتێک لە ژیاندا بەبێ ژیری تام و چێژی نییە. هەر کردەوەیەک ئینسان ئەگەر فکر کاتەوە، خوا لە قورئان دەفەرمێت اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ادع الى سبیل ربک بالحکمة، پاشان دەفەرمێت والموعظة الحسنە. دەبی ئینسان یەکەم جار لە ژیاندا ئەگەر بیەوێ کەسێک بانگهێشتی ئایینی پیرۆزی ئیسلام بکە، بە دڵێکی زۆر نەرم، بە زمانێکی زۆر شیرین، بە گوفتارێک کە گوفتارەکە ڕاستکردنەوەی کردارەکانی ئینسان بی، لەو حالەتەدا ئەو چەکوشە واتە بەکارهێنانی حیکمەت پێش ئەوەی بەکارهێنانی مۆعیزە بکرێ. ئێمە زۆربەمان وتار دەدەین بەڵام کەممان هەیە ژیرانە لە کات و سات و مەبەستی خۆی قسەکان بگۆترێ. لەبەر هەندێ زۆربەی ڕێز و حرمەتم لۆ وتاربێژەکان هەیە کە وتار دەدەن ڕۆژانی هەینی، گۆڕانکاری لە ناو مزگەوتەکان ڕوونادا لەبەر ئەوەی مەوعیزە بوونی هەیە بەڵام حیکمەتی لە پێش نییە. خوای گەورەش دەفەرمێ بانگهێشت بکەن بالحکمة اولا ثم بالموعظة الحسنە. لە خوا ڕەجا دەکەم مامۆستایانیشمان کە ئوستازی گەورەی ئێمەن زیاتر ژیری بەکاربینن پێش ئەوەی بچنە سەر عیلم و مەعریفەت.